بە ناوی خوای بەخشندە و میهرەبان بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت بەرنامەی تەندروستی ئەمجارەمان تەرخان کردووە بۆ بابەتێکی گرنگ کە پێویستە هەموومان ئاگادار بین پێش ئەوەی بچینە نێو مانگی پیرۆزی ڕەمەزان، هەموومان دەزانین بەرەو مانگی پیرۆزی ڕەمەزان و بەڕۆژووبوون ئەڕۆین، لەم کاتانەیا بەشێکی زۆر لەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە پێویستە چێکێکی تەندروستی خۆیان بکەنەوە یاخود سەردانی پزیشکی پسپۆڕی بوارەکەی خۆیان بکەنەوە تاوەکو بزانن ئایا نەخۆشیەکەیان لە چ ئاستێکدایە و ئایا ئەکرێ بەڕۆژوو بن یاخود نا و ئەگەر بڕیار وایە بەڕۆژوو بن پێویستە چ گۆڕانکاریەک بکەن لە سیستەمی کۆنترۆڵکردن و دەرمان و چارەسەرەکان کە بۆ نەخۆشیەکەی ئەنجام ئەیرێ بەتایبەت ئەوەی کە زۆر گرنگە بۆ مانگی ڕەمەزان بریتیە لە نەخۆشی شەکرە لەم بەرنامەیەدا میوانداری بەڕێز دکتۆر بەرهەم زەینەدین ساحب پزیشکی پسپۆڕی هەناو و دڵ هەروەها تایبەتمەند لە نەخۆشیەکانی شەکرە و کوێرە گلاندەکان بە میوانداری بەڕێزیان باس و خواستێکی ئەم بابەتە ئەکەین. کاک دکتۆر بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوە، سپاس بۆ میوانداریەکەتان. سپاس کاک دکتۆر، ئەمانەوێ باس لە ئامادەکاری نەخۆشی شەکرە بکەین بۆ ڕەمەزان. جا سەرەتا پێم خۆشە جەنابت کە پسپۆڕی هەناویت لە بوارەکەیت بە کورتی پێمان بڵێی نەخۆشی شەکرە چییە، چەند جۆری هەیە و لە کەیەوە تووش ئەبین و هۆکاری تووشبوونی چییە؟ کە ئەمە زۆر ئەپرسرێ. بەڵێ سپاس. تەبعەن نەخۆشی شەکرە نەخۆشییەکی زۆر باوە، زۆربەی خەڵک پێی ئاشنایە. بەڵێ. و زۆربەی خەڵکیش ئەزانێ. مەسەلەن ئێمە دوو جۆری باومان هەیە، جۆری یەکەم و دووەم. بەڵێ. تەبعەن جۆری تریشمان هەیە، بەڵام ئەو جۆرانەیان دەگمەنن. زیاتر کە ئەوەیان زۆر زۆر باوە و تا بێ بەرەو هەڵکشان ئەچێ و بە هۆکاری سەرەکیەکەی گەڕێتەوە بۆ شێوازی ژیان و شێوازی خواردنی کەسەکان جۆری دووەمە. ئەم جۆری دووەمە کە بە شێوەی گشتی پێ وترێ پەیوەندی بە کێش و وەزن و ئەوانەوە هەیە ئەوەیە کە ئەنسۆلین لە لەشی نەخۆشەکە ئیش ناکا کە ئیشی نەکرد تەمان نەخۆشەکە شەکرەکەی بەرزەبێتەوە و تەمان لە قۆناغیشی هەیە ئەویش لەوەچێ لە مەرحەلەیەکە بەڵێ نەخۆشەکە ئەنسۆلینی زۆر بێ بەڵام ئیش ناکا وردە وردە وای لێت بەرەو ئەوە ئەچێ ئەنسۆلینیشی کەم بێتەوە. ئەمە ئەمە سەبارەت بە جۆری دووەم جۆرە باوەکەی کە زیاتر بە جۆری شێوازی ژیان بە جۆری قەڵەوی بە جۆری ئەوەی کە ئێمە زیاتر گەورەکان تووشی ئەبن ناسراوە ئەی جۆری یەک؟ بەڵێ تەئکید گەورەکان تووشی ئەبن بەڵام بە بۆنەی گۆڕانی شێوازی ژیانەوە ئێستا وای لێ هاتووە کەسانی خوار تەمەنی 30 ساڵ و 25 ساڵیش تووشی ئەمە ئەبن بە تایبەتی ئەم نەخۆشی جۆری دووەمە چونکە هۆکارێکی سەرەکی گەڕێتەوە بۆ بۆماوەیی زائیدەن شێوازی ژیان یعنی چەند هۆکارێک هەیە بەیەکەوە بێتە هۆی ئەوەی کە ئەم نەخۆشیە دەرکەوێت بە تایبەتی هۆکاری بۆماوەیی هۆکارێکی زۆر زۆر. ئەوەی کە پێی وترێت risk factor، هۆکارە مەترسیدارەکان، هۆکارە مەترسیدارەکان گرنگترینیان بۆماوەییە. گرنگترینیان بۆماوەیی ئەگەر پرسیار بکەی زۆربەی ئەو نەخۆشانەی شەکرەیان هەیە لە عایلەکەیان یان لە خێزانەکەیان زۆربەیان شەکرەیان هەیە یان باوانەکانیان شەکرەیان هەیە. دکتۆر بەرهەم کەواتە ئەمە ئەمانگەیەنێتە ئەو خاڵەی ئەگەر من لە عایلەکەما شەکرە هەبێ لە کەسانی دیکە زیاتر پێویستم بە چێککردنەوە و ئاگاداربوون لە تووشبوون بە شەکرە هەبێ. بە تەئکید. تەبعەن ئەمە کینە باوەکەی جۆرە باوەکەی کە جۆری دووەمە زۆربەی خەڵکیش ئەم شێوەی هەیە بەڵام ئەوەی تریان کە جۆری یەکەمە ئەمە هۆکاری بۆ ماوەی زۆر کاریگەری نییە زیاتر پەیوەندی بە مەناعە یا بەرگری ئەو کەسەوە هەیە پێوترێت جۆری دووەم جۆری یەکەم کە ئەنسۆلین لە لەشی ئەم نەخۆشە یان هەر نییە یان زۆر بە ڕێژەی کەم هەیە بۆیە نەخۆشەکە پێویستی بەوەیە یەکسەر دەرزی بەکاربێنێ بە هیچ شێوازێک نابێ حەب بەکاربێنێ لەبەرەوەی لە پڕ دەرەکەوێت لە ماوەی چەند مانگێکە سێرەکەی نەخۆشەکە نیشانەی تیا دەرەکەوێ و زۆر زۆر جاریش لەوانەیە لە خەستەخانە بە هۆکاری بەرزبوونەوەی لە پڕی شەکرە و وشکبوونەوەی نەخۆشەکە. ترشەڵۆکبوونی خوێن و. بەڵێ بەوە نەبێ. زۆر باشە دکتۆر بەرهەم کەواتە جۆری یەک وەک باست کرد زیاتر پەیوەندی بە سیستەمی بەرگری خۆمانەوە هەیە وەک چۆن هەندێک لە نەخۆشە ڕۆماتیزمیەکان سیستەمی بەرگری خۆمان پەلامارەدن ئەمیش زیاتر سیستەمی بەرگری خۆمانە. ئەمە ئەمەیان زیاتر لە چ تەمەنێکایە؟ چونکە ئەوی دیکە وتمان گەورە ساڵان هەرچەندە جەنابت وتت بەهۆی ئەوەی لە ئێستایا شێوازی ژیانمان زۆر گۆڕانکاری بەسەر هاتووە وای لێ هاتووە تەمەن 25 و سیەکانیش تووشە بن کە ئێمە جاران ئەمانوت ئەمە نەخۆشی سەروی تەمەنی 40 ساڵیە. بەتەکید وایە. جۆری یەکەمیان زیاتر چ بەڵێ تەمەنێکە؟ جۆری یەکەم تەبعەن زیاتر لە مناڵیەوە تووشە بێ بەڵام هەر ئەم نەوعە پێی ناوترێ جۆری یەکەم ئەنسۆلین لە لەشی کەسەکە کەمە بێتەوە بەڵام لە تەمەنێکی درەنگترا تووشە بێ ئەوەیە هەر ئەمەش پەیوەندی بە مەناعەی کەسەکەوە هەیە بەڵام لەمەیانە نەخۆشەکە ئەنسۆلینەکەی تا ڕادەیەک کەمە بێتەوە نەک ئەوەی هەر ئەنسۆلین لە لەشیان نەمێنێ بۆیە لەوە چێت لە قۆناغی لە قۆناغەکانە تا ڕادەیەک بە حەب کۆنترۆڵ بکرێ بەڵام لە دوایە هەر ئەچێتە سەر ئەوەی کە ئەنسۆلین بەکار بێنێ بەڵام ئەویش ئەبێ لە ژێر چاودێرییەکی ورددا بێ نەک ئیهمال کرێ چونکە بەڕاستی جاری وا هەیە تەشخیصکردن یان دۆزینەوەی جۆرەکانی دیاریکردنیان تا ڕادەیەک ئاسان نییە لەوانەیە لە هەنێ نەخۆشە ئاسان بێ کە بڵێی جۆری یەکەمە یا دووەمە یان فڵان جۆرە بەڵام لە هەنێکیانە تا ڕادەیەک قورسە و پێویستی بە متابەعە و چاودێری هەیە تاوەکو بۆت دەرکەوێت کە 100% کام جۆرەیانە. زۆر باشە کەواتە پێمان بڵێی ئەوەی کە لە زانستا پێی ئەوترێ لە بە زمانی خۆمان risk factor بۆی بۆ هاوڵاتیان ڕوون بێ risk factor لە نەخۆشیە درێژخایەنەکان مەبەستمان لەو هۆکارانەیە کە ئەگەر تا زیاتر کۆ ببنەوە تێماندا ئەگەری تووشبوونمان بەو نەخۆشیە زیاد دەکا. چی شتێک ئەگەری تووشبوونمان بە شەکرە زیاد ئەکا کە ئەوەی ئێمە زیاتر مەبەستمانە لێرەیا شەکرەی جۆری دووە بەڵێ. ئەوە ئەوانەمان بۆ باس بکەی. بەڵێ. بەدەر لەوەی وتمان بەڵێ بە تەئکید بۆماوە هۆکارێکی گرنگە یەکێکە لە هۆکارە مەترسیدارەکان چی دیکە وامان لێکا ئەگەری تووشبوونی من لە دکتۆر بەرهەم زیاتر بێ بە شەکرە؟ بەڵێ تەبعەن زۆربەی نەخۆشیەکان لە پزیشکیدا کۆمەڵێ هۆکاری زۆری هەیە کۆمەڵێ لە هۆکارەکان پێیان ئەوترێ modifiable یانی ئێمە ئەتوانین دەستکاریان بکەین ئەتوانین نێڵین ڕوو بدەن بەڵام هەنێک تریان non modifiable یان ناتوانین هیچ دەستکاریەکیان لەژێر بۆ نەوەکو تەمەن بۆ نەوەکو بۆ ماوە ئەمانە لەژێر دەسەڵاتی ئێمانی ئەمەی کە لەژێر دەسەڵاتی ئێمایە و زیاتر نەخۆشی جۆری دووەم ئەتوانن ڕێگری لێ بکەن جۆری یەکەم ناتوانێت ڕێگری لێ بکرێ هۆکارەکان مەسەلەن وەزنە یەکێ لە هینەکان کێشی زۆرە کە ئێمە توانین بە وەزن دابەزاندن یان بە کێش دابەزاندن ئەگەر لە بۆ ماوەشمانە هەبێ و ئەتوانین ڕێگری لێ بکەین کە تووشی جۆری شەکری جۆری دووەم ببین یەکێک یەکێکتر لەوانە مەسەلەن شێوازی خواردن و ئەوەیە کە هەر پەیوەندی بە وەزن خواردنی ناتەندروست خواردنی ناتەندروست مەسەن وەرزش نەکردن هەنێک جۆری دەرمان هەیە مەسەلەن لەوانەیە ئەگەری ئەوەت زیاتر بکە کە تۆ زووتر تووشی شەکرەی جۆری دووەم بی بە تایبەتی دەرمانە ستیرۆیدەکان. ئەم دەرمانەی کە باسی ئەکەی کاک دکتۆر کە ئەگەری هەیە ئەگەر زۆر بۆ ماوەیەکی درێژ بەکار بێت تووشی شەکرەمان بکا بەشێکی لە دەرزی تێکەڵیان نییە ئەوەی کە خەڵک زۆر نابەرپرسانە بەکاری هێنێ؟ بەتەکید ئەو دەرزیەی کە پێڵێن دەرزی شیری زۆر جار لە کاتی پەتا و عەڵامەتا بەکارێنرێ یان باوتر ئەو کەسانەی کە ئازاری بەردەوامی جومگەکانیان هەیە زۆربەی جار ئەچن دووسێ مانگ جارێ ئەم دەرزیە ئەکەن وای لێیە کە هۆرمۆنی هۆرمۆنی هینیان تێگەچێ هۆرمۆنی ستیرۆیدی لە لەشە و ئەگەری توشببوونیان بە شەکرەکە بە شەکری جۆری دووەم زیاد دەکا هەندێک کەس بۆ تووشبوون بە شەکرەکەیان باس لەوە ئەکەن ئەڵێ هەواڵێکی ناخۆشم 20. بە تەئکید بەڵێ. ئایا سترێس تا چەند دەوری هەیە بۆ تووشبوون بە شەکرە؟ بە تەئکید سترێس یەکێکە لە هۆکارە هۆکارە سەرەکیەکان ئەویش ئەوەی کە لە نەخۆشی کۆرۆنایا بینیمان بۆمان دەرکەوت تەبعەن ئیلتیهاباتی خوێن یان هەر ئیلتیهاباتێک ئیحتیمالی هەیە شەکرە بەرز بکاتەوە کە ئیلتیهاباتیش لە لەشا وەکو سترێس حسابی بۆ کرێ چونکە کە تۆ توش ئیلتیهاباتێکە بی وەکو سترێسێک وایە لە لەشتا هۆرمۆنی ستیرۆیدەکان لە لەشتا زیاد دەکا بۆیە ئەگەری توشبوون بە شەکرە زیاد دەکات لە نەخۆشی کۆرۆنای بۆمان دەرکەوت کە زۆربەی ئەوانەی کە تووشی کۆرۆنا بوون پێشتر شەکرەیان نەبووە بەڵام لەو کاتا تووشی شەکرە بوون ئەگەر بۆ ماوەیەکی کاتیش بێ توش بوون دوایی سێرەکەی گەڕاوەتەوە حاڵەتی ئاسایی بەڵام هەنێکیان هەر نەگەڕاوەتەوە کەمە هەم هۆکار سترێسەکە بووە هەم هەندێکیان بەهۆی داخڵبوونیان لە نەخۆشخانە ستیرۆیدیان زۆر وەرەگرت. بەتەکید ئەنجا ئەوەش کە مەسەڵە یەکێک لە کتوپڕ لە هەواڵێک کەوامی هاو ئەکرێ ئەوە سترێسی بەردەوام بوو بێ یان لەو سترێسە ئەم نیشانەیەکی تیا دەرکەوتبێ پێشتر شەکرەی هەبووبێ پشکنینی کردووە دەرکەوتووە کە هەیەتی. بە تەئکید سترێسی بەردەوام هۆکاری ئەوەیە کە تۆ شەکرەکەت دەربکەوێ یان تووشی نەخۆشی شەکرەش ببی. زۆر باشە کاک دکتۆر ئەوەی گرنگە کەواتە لێرەیە چ کاتێک دکتۆر بەرهەم کە پسپۆڕی بوارەکەیە بە نەخۆشێک ئەڵێت تۆ شەکرەت هەیە هەندێ نەخۆش ئەڵێن نا من جار بە جار شەکرەکەم بەرزە هەندێکیان ئەڵێن نەخێر من ماوەیە شەکرەم هەبوو دەرمانیان بۆ نووسیم بەس ئێستا هیچ نیشانەم نییە دەرمان بەکارنایەنم ئەم وتەیە زۆر ئەبێتە هۆکاری ئەوەی کە نەخۆشی توشبووی شەکرە تەنانەت هەندێکیان پشکنینی سێ مانگیان لە نۆ و دەیایە ئەڵێ من عەیبم نییە نیشانەم نییە دەرمان بەکارناهێنم یا ئەڵێ من شەکرەکەم بەرز و نزمەکە کە بە دڵنیاییەوە شەکرە خۆ هەر لە ژمارەیەکە ناوەستێ قسەت چییە لەسەر ئەمە چ کاتێک دەستنیشانی ئەکەن کە ئەم نەخۆشە شەکرەی هەیە و پێویستی بە دەرمانە و مەبەستشان چییە لە نەخۆش لەوەی کە بە هەندێ نەخۆش ئەڵێن تۆ لەسەر پەتەکەی لە قۆناغی پێش تووشبوونی شەکرەی؟ بەڵێ تەبعەن زۆر کەس ئەو پرسیارەیە کە ئەڵێ شەکرەکەم یەت بۆ لای پزیشک ئەڵێ شەکرەکەم 150 جارێک تر ئەڵێ 110 تەبعەن شەکرە وەکو خۆت ئاماژەت پێیە ڕێنجێکی یعنی لە لە یەک ڕقەما ناوەستێ مەسەن لە برسێتیا لە کاتێک و بۆ کاتێکی تر ئەگۆڕێ بەرۆک بەڵام ئەوەیە جسم وا ڕێکیخا کە لە لە ڕێنجێکا بێ لە کات هینێکا بێ کە بتانی کەسی ئاسایی هینی نەبێ بەڵام ئێمە تەنیا نەخۆشی شەکرە هینمان هەیە ناتوانین یەکسەر ئاوا بە یەک پشکنین تەشخیسی بکەین جا کێشەی نەخۆشی شەکرە جۆری دووەم کە ئەمە باوەکەیە ئەوەیە نەک هەر شەکرن کۆمەڵی نەخۆشی تری وەکو مەسەلەن زەخت و چەند نەخۆشیەکی تریش هەیە لەبەرەوەی نیشانەیان نییە نەخۆشەکە هەرچەنە شەکرەکەشی بەرز بێ سێمانگیشی بەرز بێ لەبەرەوەی ئەڵێ هیچ مشکیلەم نییە قەناعەتی بەوە نییە کە ئەمە شەکری هەیە بۆیە ئەمە یەکێکە لە کێشە ڕئیسیەکان کە نیشانەی نەبوو ئەوترێ بکوژی بێدەنگ. بەڵێ لەبەرئەوەی کە نیشانەی نەبوو تەبعەن لە ئەوەڵەوە هیچ نیشانەی نییە زۆربەی جار کە تۆ پشکنین بۆ کۆمەڵێک کەس بکەی هەر لە ناو کۆمەڵێک کەسا کۆ ببنەوە تۆ پشکنیان بۆ بکەی سەرەکەی کۆم دەرەکەوێت کۆمەڵێکیان شەکریان هەیە هیچیشیان نیشانەیان نییە بۆیە لە مەرحەلەی ئەوەڵا سەرەتاییە زۆربەیان نیشانەیان نییە ئێمە چەند خاڵێک هەیە بۆی بتوانین پێی بڵێن شەکرە یەکێ لەوانە بزانین شەکرەی کاتی برسێتی چەنە یەکێ لەوانە مەسەن شەکرەی سێمانگی بۆکەین یەکێ لەوانە مەسەن پشکنینێکی بۆکەین خواردنێکی اینێکە لە تاقیگەکە کە هین بێ و دوای چەند سەعاتێ پشکنینی بۆ ئەەکەینەوە بە بەم چەند تێست و فەحسە و جاری وای هەیە لەگەڵ نیشانەکانە قەرارە دەی کە ئەم نەخۆشە شەکرەی هەیە یا شەکرەی نییە. کەواتە ڕێنماییەکی زانستی و چەند خاڵبەندییەکی زانستی لەسەرە بۆی ئەمە دەستنیشانی نەخۆشی بکەین، نابێت لە خۆڕا بە تەنها بە پشکنینێک نەخۆش بڵێ شەکرەمە یاخود شەکرەم نییە. بە تەئکید ئەبێ کۆمەڵێ هۆکار هەیە، کۆمەڵێ خاڵ هەیە بە یەکەوە کۆیان بکەیتەوە و جار پرسیاریش لە نەخۆشەکە بکەی ئەنجا ئەتوانی قەرار دەی کە ئەم نەخۆشەش شەکرەی هەیە یا شەکرەی نییە و جاری واش هەیە نیشانانەی هەیە بەڵام سەیرەکەی هۆکارێکی وازحی لە پشتەوە سەرەکەی نەخۆشەکە دەرمانێک بەکارێنێ وای لێکردو شەکرەکەی بەرز بێتەوە کەمە پێی ناوترێ شەکرەی جۆری دووەم یان نەوعەکانی تر ئەمە هۆکارەکەی ئیلتیاباتێکە یان دەرمانێکە یان شتێکە لەبەرەوە ئەبێ بە مەجموع ینی هەموو هۆکارەکان و هەموو نیشانەی نەخۆشیەکە و پشکنەکان بەیەکەوە ئەنجا قەرار بێن کە ئەم نەخۆشی شەکرەی هەیە یا شەکرەی نییە. زۆر باشە دکتۆر بەرهەم ئەی ئەگەر نەخۆشێک دەستنیشانتان کرد کە شەکرەی هەیە بەڵام وەک خۆت باست کرد ئەڵێ من عەیبم نییە نیشانەم نییە دەرمان بەکار نەهێنێ ئەم شەکرەیە گەر بە بەردەوامی بەرز بێت چی بەسەر نەخۆش ئەهێنێ بەڵێ بە کورتی؟ بەڵێ تەبعەن گەر شەکرە لەبەرەوەی نیشانەی نییە نەخۆش عیلاج بەکار نایە بەڵام ئەگەر بە بەردەوامی بەرز بێ چیەکە نەخۆش نەخۆشی شەکرە کاریگەری لەسەر تەبعەن زۆربەی ئۆرگانەکان هەیە وردە وردە لەسەر دەمارە بچووکەکان و دەمارە گەورەکانی خوێن کاریگەری دروست دەکات جا نەخۆشی شەکرە یەکێکە لە هۆکارە ڕئیسیەکانی بەرزبوونەوەی چەوریەکان ئەم چەوریانە زۆربەی جار لە خوێنا دەرناکەون بەڵام بە مروری زەمەن لەسەر دەمارە بچووکەکان یان دەمارە گەورەکان ئەنیشن کاتێک نەخۆشەکە نیشانەیە بێ یا یە بۆ لای پزیشک سەیرەکەی کە تازە کاریگەری لەسەر گورچیلە یا بۆنە کاریگەری لەسەر چاو یان شەبەکەی چاو یان کاریگەری لەسەر دەمارەکانی دڵ بۆنە دەمارەکانی قاچ دروست کردووە اینجا نەخۆشەکە یەت لەبەرەوە ئەگەر لە مەرحەلەیەکا کە ئەم هینانەی بەکار نەهێنا یان چارەسەری وەرنەگرت کۆمەڵێ شت کۆمەڵێ کاریگەری دروست کردو کە لەوە چێک گەڕانەوەی زەحمەت بێ تۆ بۆ ماوەی پێ ساڵ ئەگەر شەکرەت بەرز بێ و کاریگەری لەسەر دەمارەکان کردبێ زەحمەتە جارێک تر ئەو دەمارانە وەکو جارانی لێ بێتەوە تەنیا ئەوەیە تۆ ڕێگریەکەی خراپتر نەبن. کەواتە نەخۆشی شەکرە بکوژێکی بێدەنگە بەتەکی. وەک ئەوەی لە کە ئەیخوێنیتەوە ئەڵێ silent killer یەکێکە لە silent killer ەکان کەواتە ئەگەر نیشانەیشی نەبێ من شەکرەکەم بەرز بێ ئەگەری هەیە تووشی گرفتە تەندروستیە گەورەکانم بکات. بە دڵنیایەوە. زۆر باشە کاک دکتۆر ئەگەر بە کورتی پێمان بڵێی پێش ئەوەی بڕۆینە سەر باسی شەکرە و ڕەمەزان بە کورتی پێمان بڵێی چۆن چارەسەری نەخۆشی شەکرە ئەکەن بۆ هەندێک کەس حەبی بۆ دانێن هەندێک کەس ئەنسۆلینی بۆ دانێن چۆن چارەسەری ئەکەن بە شێوەیەکی گشتی و ئایا تەنها چارەسەری نەخۆشیەکە ئەکەن شەکرەکەی کۆنترۆڵەکەن یا پێویستەکە چارەسەری ئەو ماکانەش بکەن کە بۆی شەکرەکەەوە دروست بووە؟ بڵێ تەبعەن زۆر جار نەخۆش پشکنینێک ئەکات و ئەڵێن شەکرەت هەیە و ئیتر جاری وایە هەر لە خۆیەوە دەستەکات بە عیلاج چونکە ئێستا زۆربەی نەخۆشەکان لەوە چی عیلاجێکی عیلاجەکان زۆربەیان نزیک بن لە یەکەوە وای لێ هاتووە زۆربەی نەخۆش جاری وایە هەر لە خۆشیەوە دەستەکات بە چارەسەرێک و تەواو عیلاجی بەکارێنێ شەکرەیەتی بە تەئکید وایە بەڵام لە ڕاستیا شتەکە وا ئاسان نییە پێویستە نەخۆشەکە کە هاو دوای ئەوەی تەشخیس کرد کە شەکرەکەی لە کەیەوە ئایا شەکرەی هەیە نیەتی لە کەیەوە توش بووە چ جۆرێکە شەکرەکەی ئایا کاریگەری دروست کردووە لەسەر شوێنەکانی تری لەسەر گورچیلە لەسەر چاوی لەسەر هەر شوێنێکی هیچ نەخۆشیەکی تری هەیە لەگەڵیا تۆ بێ هەموو ئەمانە لە یەک بیتەوە ئەنجا دەستکەی بە چارەسەر و چارەسەرەکەش ئەگۆڕێ مەسەلەن تۆ جاری وا هەیە ئەوە هیچ بە تەئکید ڕێنمایی خواردن یعنی lifestyle یەکێکە لە هینە ڕئیسیەکان چارەسەرە ڕئیسیەکان بەڵام تەبعەن حەبیشمان هەیە و دەرزیشمان هەیە لەبەرەوە تۆ یەکەم جار کە تەشخیص کرد ئەبێ ئەمانە هەمووی بەیەکەوە کۆ بکەیتەوە ئیجا قەرار دەی کە تەنیا lifestyle بکا یان lifestyle و حەب و دەرمان بەکاربێنێ یان ئەبێ لە ئەوەڵەوە ئەنسۆلینیش بەکاربێنێ و دوایی متابعە بکاتەوە. زۆر باشە کەواتە ئەمیش بەمان شێوە کاری پسپۆڕیە و ئەبێ بە پێی کۆمەڵێ ڕێنمایی وەکو جەنابت باست کرد دەرمانەکانی خۆی وەک نەخۆشەکانی دیکەی بڕیار بدەیت چ دەرمانێکی بۆ بەکاربێنی و چەنی بۆ بەکارێنی لە سەرەتا و ئەگەر دواتر کۆنترۆڵ نا کەم و زیادی دەرمانەکەی بۆ بکەیت. بەڵێ بەدڵنیایی. زۆر باشە کاک دکتۆر ئەگەڕێمەوە جەنابت. خۆشەویستان ناوبڕێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. بەڵێ بەڕێزان بەردەوامین لەگەڵتان لە بەرنامەی تەندروستی تایبەت بە نەخۆشی شەکرە و ئامادەکاری نەخۆشی شەکرە بۆ ڕەمەزان لەگەڵ بەڕێز دکتۆر بەرهەم زەینەدین ساحب. پزیشکی پسپۆڕی هەناو و دڵ. کاک دکتۆر دووبارە سپاس بۆ ئامادەبوونت. ئەمەوێ باس لە چەند خاڵێکی کورت بکەین کە لە نەخۆشی شەکرەیە زۆر نەخۆش لە کاتی سەردانیکردنا باس یەکەن بە کورتی جوابمان بیتەوە ئایا ئەم خاڵە تا چەند وایە یەکێک لەوانە بەشێک لە نەخۆشەکان لە کاتی نووسینی دەرمانێکا بۆ نمونە دەرمانێک کە ئێمە لە زۆر کات یەکەمین دەرمانە بۆ نەخۆش ئەنووسرێ بۆ نەخۆشی شەکرە بە گلوکۆفەیج ناسراوە لە ناو خەڵکە ئەڵێ ئەمە بۆ گورچیلەم خراپە تا چەند وایە؟ بەڵێ تەمان ئەمە چونکە ئێمە لە قۆناغێ لە قۆناغەکانە کە نەخۆشەکە گورچیلەی بە بۆنەی شەکرەوە یان بە هەر هۆکارێکی تر سستبوونی هەبوو ئنجا ئێمە ئەم حەبە کەمەکەینەوە بەڵام ئەوەی کە کەسێک هیچ عەیبی نەبێ ئایا ئەمە کاریگەری لەسەر گورچیلە هەیە بە هیچ شێوەیەک کاریگەری خراپی لەسەر گورچیلە نییە ئەگەر نەخۆشەکە گورچیلەی کێشەی نەبێ حتا مەسەلەن نەخۆش زۆر جار پرسیارەکە ئەڵێ من یەک گورچیلەم هەیە بەڵام یەک گورچیلەت هەیە ئیشی دوو گورچیلەکە هیچ کێشەی نییە لەبەرەوە ئەگەر نەخۆشەکە کارکردنی گورچیلەکانی کێشەی نەبێ هیچ کێشەیەک بۆ گورچیلە دروست ناکا و هیچ کەواتە ئەوەی کە لە قۆناغێکی دیکەیا ئێوە لە نەخۆشی مەنعەکەن مانای ئەوە نییە نەخۆش پێی وابێ ئەمە بۆ گورچیلەی خراپە. بەڵێ بە دڵنیایەوە. زۆر باشە کاک دکتۆر هەندێک نەخۆش دوای ئەوەی کە ماوەیەک دەرمانی شەکرە بەکارەهێنێ و دێتەوە پشکنین ئەنجامەیە شەکرەکەی کۆنترۆڵە پشکنینی سێ مانگیەکەی باشە ئەڵێ من باش بوومەتەوە دەرمان بەکار ناهێنم نەخۆشی شەکرە ئەتوانێ واز لە دەرمانەکەی بێنێ؟ نا بە تەئکید ئەبێ ئەوەش چاودێری بکرێ بۆ ماوەیەک چاودێری بکەی بزانی ئایا لەسەر ئەم عیلاجانە هەر بەو شێوەی ئەمێنێتەوە ئایا نەخۆشەکە پارێزیەکە لەگەڵ یا لەوە چێت لە قۆناغێکا تۆ عیلاجەکان کەم بکەیتەوە بەڵام تۆ کە شەکرە سێ مانگێکە و جێگیر بووە مانای وایە بەم حەبانە جێگیر بووە ئەگەر دەرمان بەکارهێنی بە دەرمان بەکارنی بەڵام ئەگەر دەرمانەکە بەکارنینی بە تەئکید. جارێکتر بەرزەبێتەوە وەک وەک فشاری خوێن زۆربەی نەخۆشیش کە فشاری خوێنەکەی کۆنترۆڵ ئەبێ دیسانەوە ئەڵێ تەواو عیلاج بەکار نایەنم کە لە لە کاتێکا تۆ لە ئەوەڵەوە کە نەخۆشەکە و دەستنیشان کرا نەخۆشی شەکرە نەخۆشیەکی درێژخایەنە درێژخایەن کەواتە تۆ ئەگەر چاکیش بیتەوە و هیچ دەرمانیش بەکار نێنی لەوانەیە لە قۆناغێکا دووبارە ئەگەر شێوازی ژیان بگۆڕی دیسانەوە خۆ لێتەوە تووشی شەکرە ببیتەوە تووشی شەکرە ببیتەوە لەبەرئەوە بە ئەم نەخۆشانە کە پێیان وترێت نەخۆشی درێژخایەن یعنی ئەگەر لە حاڵەتی متبوونیشا بن هەر بە نەخۆشی درێژخایەن حساب بکرێن لەوەچێ لە هەر کاتێکا وەک خۆی لێ بێتەوە لەبەرئەوە بە هیچ شێوەیەک نابێت چارەسەر بوەستێنرێ و ئەبێت بە تەئکید لەژێر ڕێنمایی پزیشکیدا بن. زۆر باشە دکتۆر بەرهەم هەندێ جار نەخۆشی شەکرە پێویستەکات دەرمانی کەمکردنەوەی چەوریەکان بەکاربێنێ بەڵام هەندێ نەخۆش ئەڵێن ئێمە چەوریەکەمان باشە نزمە بۆچی دەرمانی چەوری بەکاربێنم؟ بەڵێ تەبعەن وەکو باسم کرد یەکەم جار شەکرە کە بەرز بوو کۆمەڵە چەوری هەیە پێڵێن small particle چەوری بچووک ئەمە لە هینا دەرناکەوێت لە پشکنینە ئەم چەوریانە زۆربەی جار کێشە دروست دەکەن نەخۆشەکە ئەڵێ چەوریەکەم عەیبی نییە عیلاج بۆ بخۆم لە ڕاستیا بەپێی تێستی مختبەری لەو range ی normal ایە کە بۆی دانراوە فەحسەکەی بەڵام نەخۆشی شەکرە بەچی دائەنرێ بە یەکێ لە هۆکارە سەرەکیەکانی نەخۆشی دڵ دائەنرێ بۆیە ئێمە نابێت چەوریەکە لە normal ە دانین بۆ کەس کەسانی شەکرە ئەبێت چەوریەکان بینە خوار normal یشەوە لەبەرەوە ئەو نەخۆشانە بەتایبەتی جۆری دووەمیان هەیە ئەگەر چەوریەکەشیان normal بوو ئەبێ عیلاجی چەوری بە دڵنیایەوە بەکار بێن بۆی چەوریەکان نەک normal بێ ئەبێت لە normal و ئاسایی کەمتر بێ. زۆر باشە دکتۆر بەرهەم بەشێک لە نەخۆشەکانی شەکرە دوای ئەوەی کە پێیان ئەڵێ تۆ پێویستە بە ئینسۆلینە ئەڵێ من ئەنسۆلین لە خۆم نایەم لە بەرەوەی دواتر نەخۆشیەکەم بە ئەنسۆلین ڕادێ بە ئەنسۆلین نەبێ دانابەزێ یا هەندێک نەخۆشی شەکرە ئەگەر هەرچەندە لەسەر حەبیش بێ دوایەوە ئێمە لە نەخۆشخانە داغڵی ئەکەین و پێوی بە پێویست ئەزانین ئەنسۆلین وەربگرێ ئەڵێ من نا خۆم حەب بەکارهێنم ئەنسۆلین بەکار نایەنم بۆی فێر نەبم ئەمە تا چەند دروستە ئەم قسەیە زۆر زۆر باوە لە نێو خەڵکیدا. بەڵێ بە دڵنیایەوە تەبعەن ئەمە هیچ بنەمایەکی زانستی نییە. هەڵەیە قسەکە. بە دڵنیاییەوە و ئەنسۆلین چارەسەری تەواوەتی و نەک چارەسەری بنبڕکرد باشترین چارەسەرە بۆ نەخۆشی شەکرە و تا ئێستا هیچ چارەسەرێک بەقەد ئەنسۆلین کاریگەری بۆ نەخۆشی شەکرە نییە. لەبەر کێشە ڕئیسیەکەی نەخۆشی شەکرە ئەنسۆلینە. لەبەر ئەوەی کە نەخۆش زۆربەی جار کە ئەڵێ ئەنسۆلین فێرە بم یا بۆ نمونە بەبێ ئەنسۆلین کۆنترۆڵ نابێ وەکو وتم هیچ بنەمایەکی زانستی نییە بەڵام تۆ لە قۆناغێکا کە پێویستیت بە ئەنسۆلین بوو بە دڵنیایەوە بێ بەکاری بێنی و لەسەر ئەوەش ڕاگیرێ و جاری واش هەیە کە وازی لێ هێنە شەکرەکەی بەرز دەبێتەوە مانای ئەوە نییە فێر بووە مانای ئەوەیە هێشتا پێویستی بەوە هەیە کە ئەم ئەنسۆلینە بەکار بێنێ. ئەها جوانە هەندێک لە نەخۆشانی شەکرە کە دەرمان بەکارئەهێنن دوای ماوەیەک کێشیان لاواز دەبێ ئەمە ڕەبتی بە نەخۆشیەکە هەیە یاخود بەو دەرمانانەی کە بەکاری هێنن؟ بەڵێ تەبعەن هەنێ لە حەبەکانی شەکرە حەبەکان کێشی نەخۆش دابەزێنن بەڵام زۆر جاریش کە ئەنسۆلین لە لەشا نەما نەخۆشەکە وەزنەکەی دابەزێ بۆیە هەر نەخۆشێکی شەکرە وەزنی دابەزی ئەمە یەکێکە لە نیشانەکان کە بە شێوەیەکی گشتی لەوانەیە ئەم نەخۆشە پێویستی بە ئەنسۆلین هەبێت لەبەرێک کە وەزنی دابەزی عەلەکسەر ئەنسۆلین لە لەشیان نەماوە، چەوری لە لەشیا ئەتوێتەوە بۆیە وەزنی دابەزیوە، لەبەرئەوە ئەم نەخۆشە عەلەکسەر ئەبێت ئەنسۆلین بەکاربێنێ. زۆر باشە دکتۆر بەرهەم کە خورماکەی بەردەمم ئەبینم بیرمەکەوێتەوە کە بەشێکی بەرنامەکەمان تایبەتە بە ڕەمەزان ئەمەوێ لەسەر شەکرە و ڕەمەزان قسە بکەین ئایا نەخۆشی شەکرە پێش ڕەمەزان پێویستە چی بکە ئێمە بەرەو ڕەمەزان ئەڕۆین، ئەوانەی کە لە نەخۆشی شەکرەن و دەرمان بەکارئەهێنن کۆنترۆڵ کراوە، پێش ڕەمەزان پێویستیان بە چییە؟ وە بۆچی پێویستیان بە سەردانی کردنەوە و بە دووبارە پلان بۆ دانانەوەی ڕەمەزان هەیە؟ وە خەڵکانێکی زۆر ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە ئەپرسن من بە ڕۆژوو ببم یاخود نا؟ بەڵێ تەبعەن ئەمە بابەتێکی هەم زۆر زۆر گرنگە هەم بابەتێکی زۆر زۆر فراوانە ئاوا شتێکی ئاسان نییە یەکسەر بڵێین یەک و یەک یەکسانە بە دوو ئەمە پێویستە بە وردی هینی بۆ بکرێ تەبعەن ئەو نەخۆشەی کە بیە شەکرەی هەبێ و بیەوێ بە ڕۆژوو بێ پێویستە بەلایەنی کەمەوە سێ چوار هەفتە یان مانگێک پێشەوە سەردانی پزیشک بکە بۆی دووبارە. پشکنینی بۆ بکرێتەوە و بارە تەندروستی پلانێکی نوێی بۆ دابنرێ. پلانێکی نوێی بۆ دابنرێ و دەرمانەکانی ئەگەر بکرێ گۆڕانکاریان تیا بکرێ و کۆمەڵی پشکنینی تایبەتی بۆ بکرێ بۆی قەراری لەسەر بێ کە ئایا ئەم نەخۆشە ئەتوانێ بە ڕۆژوو بێ ناتوانێ بە ڕۆژوو بێت ئەگە بە ڕۆژوو بوو چی بکا چونکە زۆر جار نەخۆش هەیە هەرچەنە شتێکی پێ بڵێ هەرڵێ بە ڕۆژووە بوو کۆمەڵێکی تریش هەیە لەوە چێ بەدوای بیانوویەکە ئەگەڕێ بەدوای بیانوویەکە ئەگەڕێ کە بە کە بە ڕۆژوو نەبێ. بەڵێ بەڵام لەبەرەوە ئەبێت تۆ یعنی شتەکە تایبەت کەی لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ بۆیە لەوانەیە هەر کەسە و ڕێنمایەکی تایبەت بە خۆی هەبێ کەواتە لە هیچ کەسێکی تر ناکرێ نەچێ. بڵێن ئەوەی شەکرەی هەیە با بە ڕۆژوو نەبێ یا ئەوەی شەکرەی هەیە ئەتوانێ بە ڕۆژوو بێ هەر نەخۆشێک بۆ نەخۆشێکی دیکە فەرق ئەکات. بە دڵنیاییەوە کۆمەڵێک هۆکاری زۆر هەیە ئەبێ بەڵێ. ئێمە ئەم پرسیارانە هەمووی لە نەخۆشەکە بکەین پشکنینەکانی ببینین. پشکنینەکانی ببینین و دواتر بە هەموو هۆکارەکان ئێمە قەرار دەین کە ئەم نەخۆشە لە بۆکسی مەترسیدارایە لە ڕیزی مەترسیدارایە ناتوانێت بە ڕۆژوو بێ یان لە ڕیزی مامناوەندایە ئەتوانی لەویا وردتر پشکنینی بۆ بیخەیتە بکەیت. دەست ئیمانی خۆی. و کۆمەڵێکیشیان تا ڕادەیەک ئەڵێن کە ئەمانە ئاساییە بە ڕۆژوو ببن ئەیانکەی بە چەند بە تایبەتی سێ گروپی ڕئیسیەوە و یەکێک لە پرسیار ڕئیسیەکان کە لە نەخۆشیەکەی ئەوەیە کە ئایا ساڵانی تر بە ڕۆژوو بووە وەزعی چۆن بووە کە ئەمە یەکێکە لە هۆکارە گرنگەکان تۆ ئەتوانی بە پێی ئەوە خەمڵاندنی بۆ بکەی. زۆر باشە کەواتە وەک باسمان کرد بۆی لای هاوڵاتیانیش ڕوون بێ ئێمە ئەم خاڵانە بە شێوەیەکی گشتی باسەکەین بەس هەر نەخۆشێک بەپێی بارودۆخی خۆی بەپێی ئاستی نەخۆشیەکەی بەپێی ئەو دەرمانانی بەکارهێنێ بەپێی ئەوەی ئایا کە ڕۆژوو ئەگرێت چۆنە چی بەسەر دێ فەرقەکات بەڵام بە شێوەیەکی گشتی ئەو گۆڕانکاریانە چین کە ئێوە بۆ نەخۆشی شەکری ئەنجامەیەن بۆ کاتی ڕۆژوەکەی بۆ لە کاتی وەرگرتنی دەرمان لە کاتی کەمکردنەوەی عیلاجە زیادکردنی عیلاجە. بڵێ تەوان بە کورتی ڕەمەزان خۆتەزانی خەوی کەسەکان ئەگۆڕێ خوارد شێوازی خواردنیان ئەگۆڕێ مەسەلەن لەوە چێ زۆربەی نەخۆشەکان سێرەکەی شەوی ئەبێتە ڕۆژ ڕۆژی ئەبێتە شوانی زۆربەی ئەمانە گۆڕێ بە تەکیید کۆمەڵی هۆرمۆنات لە لەشە هەمووی ئەگۆڕێ ئەمەش کاریگەری لەسەر هەم شەکرە هەیە هەم جۆری خواردنەکەش کاریگەری لەسەر شەکرە هەیە لەبەرئەوە ئەمانە هەمووی هۆکارن تەوان ئێمە چیەکەین دوایەوەی کە بارودۆخی نەخۆشەکەت خەمڵاند قەرارەدا لە چ گروپێکایە ئەتر ئەو کاتە قەرارە دەی لەوە چە کۆمەڵی دەرمان هەیە بیخەیتە پارشێوە کۆمەڵی دەرمان هەیە بیخەیتە ئێوارەوە دەرزیەکان لەوانەیە هەنێکیان کەم کەیتەوە هەنێکیان زیاد بکەی بە پێی ژەمە خواردنەکان لەوە چێ تەبعەن لە نیوەڕۆیان نان ناخورێت تۆ حەبەکانی ئەو کاتە لا ئەبێ ئیکەیتە کاتێکی تر ئەنسۆلینی ئەو کاتە ئەگەر پێویست کا لا ئەبێ ئیکەیتە کاتێکی تر یعنی گۆڕانکاری هەم لە حەبەکانە ئەکەی هەم کاتەکەیانە گۆڕی هەم بڕەکەیانە گۆڕی و هەم ئەنسۆلینەکەش کات و بڕەکەشی ئەویش ئەبێ دەستکاری بکرێ و جگە لەوەش ئەمانەمان هەموو دەستکاری کرد ئەبێ نەخۆشەکە بەردەوام لە ڕۆژەکە لە چەند کاتێکی جیاوازە پشکنین بۆ خۆی بکە بۆی بزانێ ئایا شەکرەکەی لە چ ئاستێکایە بەرزە نزمە چونکە هەمووی کاریگەری لەسەر نەخۆشەکە هەیە. زۆر باشە کاک دکتۆر ئەو گرفتانە چین کە زۆر تووشی نەخۆشانی شەکرە ئەبنەوە لە کاتی بەڕۆژوو بوون و کام گرفتەیان زۆر باوە کە ئەگونجێ تووشیان ببێت؟ بەڵێ تەبعەن گرفتە ڕئیسیەکان یا شەکرە دابەزینە مثلەن شەکرەکەی زۆر دابەزێ ئیتر ئایا کاریگەری دەرمانەکان یا کاریگەری ئەوەیە کە بە ڕۆژوو بووە و شەکرەی دابەزیوە یان ئەوە تا بەرزە بێتەوە زۆر ئیتر ئەوەش ئەوەیە دەرمانی بەکارنەهێناوە یا ئەوە تاوەکو هینێکی کاردانەوەیەکی پێچەوانە شەکرەکەی بەرز دەبێتەوە لەبەری دەرمانی بەکارنێنەوە کاتە بەرزبوونەوە و نزمبوونەوە دوو دوو گرفتی ڕئیسین وشکبوونەوە یەکێکە لە گرفتە ڕئیسەکانی تر بۆچی لەبەری شەکرە کە زۆر بەرز بوویەوە لە خوێنە نەخۆشەکە میزێکی زۆرەکە وشکبوونەوەی نەخۆشەکە خۆشی ئاو ناخوا ئەوەنەی تر وشکە بێتەوە کە شەکرە بەرز بوو تەبعەن وشکبوونەوە دروستە بێت کە خۆشی ئاو نەخواتەوە نەخۆشەکە ئەوەنەی تر وشکبوونەوە دروست دەبێ کەواتە وشکبوونەوە بەرزبوونەوەی شەکرە نزمبوونەوەی شەکرە لەگەڵ ئەم وشکبوونەوەیش وا ئەکات زۆر جار مەینی خوێن دروست دەبێ ئیتر ئایا تووشی جەڵدەی دڵە بێ جەڵدەی مێشکە بێ یان هەر دروستبوونی خوێن مەین لە هەر شوێنێکی تری لەشا احتمالی هەیە هەندێک نەخۆشی شەکرەشمان هەیە کاک دکتۆر نەخۆشی دیکەیان لەگەڵایە ئێمە خۆت ئەزانی بە زۆری نەخۆشیەکانی شەکرە لەبەری تەمەنێکیان هەیە هەم بە هۆکاری شەکرەکە هەم بە هۆکاری دیکە گرفتی دیکەیان لەگەڵایە وەک سستی دڵ نەخۆشیەکانی دڵ. هەندێکیان قەسەرە و شەبەک و باڵۆنیان ئەنجامیاوە، هەندێکیان گورچیلەیان سست بووە، سستبوونی درێژخایەنی گورچیلەیان هەیە. ئەگەر ئەم نەخۆشیانەی دیکەی لەگەڵا بوو، ئێوە چۆن مامەڵەیان لەگەڵا ئەکەن بۆ ئەوەی بەڕۆژوو بن یاخود نا؟ بەڵێ تەبعەن وەکو باست کرد نەخۆشی شەکرە هەر بۆ خۆی کاریگەری لەسەر ئەو ئۆرگانە ڕئیسیانەی لەشی وەکو گورچیلە و دڵ و ئانە دروست دەکا. تەبعەن زۆر جار نەخۆشەکە ئەگەر شەکرشی لەگەڵ نەبێ هەر بۆ خۆیان ئەم ئەم نەخۆشیانە ڕێگرن لەوەی کە نەخۆشەکە بە ڕۆژوو بێ. بەڵام ئەگەر نەخۆشە شەکری لەگەڵا بێت تەبعەن ئێمە کە خەمڵاندنی بۆ ئەکەین پێش پێش ڕەمەزان ئەم نەخۆشیانە هەر بۆ خۆیان لە ئەوەڵەوە بە حاڵەتی مەترسیدار دانرێن بۆ نەخۆشەکە بۆ نمونە نەخۆشەکە گە گورچیلەکەی سست بێ و لە دەرەجەی مەسەن سێ و زیاتر بێ یا بۆ نمونە تووشی نەخۆشی دڵ بوو بێ لە ماوەی چەند مانگی ڕابردووە ئەمانە هەر بۆ خۆیان لە ئەوەڵەوە یەکسەر ئەچنە بازنەی سێمەوە و بە گروپی مەترسیدار دانرێن و ناتوانن بە ڕۆژوو بن لەبەرئەوە هەر لە ئەوەڵەوە هینیان پێ ئەدرێ کە ئەمانە بە هیچ شێوەیەک نایە بە ڕۆژوو بن چونکە هەم کاریگەریان لەسەر شەکرەکە هەیە کاریگەریشیان لەسەر نەخۆشیەکەی خۆیان هەیە و خراپترە بێ. زۆر باشە کاک دکتۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش بەهیوای. زۆر سپاس. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.